مدنی شاری کرکوک هاوشێوەی چین و توێژەکانی دیکەی شارەکە پیرۆزبایی خۆیان لە بەڕێوەبەر و سەرجەمکارمەدانی کەناڵەکە دەکەن و ڕایدەگەیەنن کەناڵی ئاسمانی کرکوک توانیویەتی ببێتە مینبەری ڕازگۆیی و بەرجەستەکردنی پەیامی ئاشتی و پێکەوە ژیان. ژنانی کرکوکیش وەک توێژێکی گرنگی کۆمەڵگا پیرۆزبایی خۆیان ئاراستەی بەڕێوەبەر و کارمەندانی کەناڵی ئاسمانی کرکوک دەکەن لە ساڵیادی دامەزراندنی کەناڵەکە و ڕاشی دەگەیەنن کەناڵی ئاسمانی کرکوک توانیویەتی دەنگ و ڕەنگی پێکهاتەکان بێت و ببێتە پردی گەیاندنی کێشەکانی هاوڵاتیان بەلایەنە پەیوەندیدارەکان. هاوکات ئومێدەوارن لە ڕێی بەرنامە و پرۆگرامەکانیانەوە بایەخی زیاتر بە ژنان بدات. بە بۆنی ساڵیادی کەناڵی ئاسمانی کرکوکەوە دەستخۆشی لە ئیدارە و هەموو کارمەندانی ئەو کەناڵە ئەکەین. بەڕاستی جێی شانازیە بۆ ئێمە کە لە شاری کرکوک تاکە کەناڵە کە بەبێ جیاوازی لە بینی نەتەوە و لە بینی ڕەگەز و لە بینی ئاینە هەموو شتێک پەخشەکە بە هەموو زمانەکانەوە. بەڕاستی گرتنەوەی هەموو نەتەوەکانە لەم شارەیە لە ڕێی کەناڵەکەتانەوە. ئەو بەرنامانەی کە پێشکەشەکرێت لە ڕێی ئەو کەناڵە خۆشەویست بەڕاستی بەرنامەکانی هەمووی چاک و بایەخێکی زۆری پێدراوە. خەڵکان زیاد سەرنجی خەڵکان ڕائەکێشێ، بەڵام ڕەنگە ئێمە هەنێ پێشنیارمان هەبێ یاخود هەنێ ڕەخنەمان هەبێ لەو کەناڵە لە ڕێی هەندێ بەرنامەوە کە تۆزێ ڕەنگە بڵێم کەم و کوڕیەکی هەیە لە دوو لایەنەوە ئێمە ڕەخنەمان هەیە. یەکێ لەوانە کە زیاتر بایەخ بدرێ بە ئافرەتان بە ژنان بەرنامەی زیاتریان بۆ بکرێ، کاری زیاتر بکرێ. بەڕاستی ئەو تند و تیژەی ئەیبینین کە دش بە ژنان ئەکرێ خۆشە بەرنامەی زیاتر خانمانی وا بانگ بکەن کە چی بکرێ بۆ ژنان، چ بایەخێکی پێ بدرێ، واتە بایەخی زیاتر بدرێ بە بەشی ژنان. بە بۆنەی دامەزراندنی ساڵیادی کەناڵی کرکوک پیرۆزبایی لەسەر جەم کارمەندانی کەناڵی کرکوک ئەکەم دەستخۆشی لە گشتیانەکەم بە پێی پێویست جێگەی خۆیان کردۆتەوە لە شاری لە ناو دڵی هەموو خەڵکی کرکوک و هەروەها چوارپارچەی کوردستانش و هەروەها لە ڕووی ژناشەوە وەکو بایەخ بە پێی پێویست نییە. هیوادارم ئیتر لەمەو دوا نەکەر کەناڵی کرکوک هەموو کەناڵەکانی کوردستان زۆر بایەق بدەن بە مافی ژنان یا خود بە کێشەکانی یا پیرۆزبایی لە کەناڵ و کارمەندانی کەناڵی کرکوکەکەم و بەڕاستی بە بەرنامەکانی یعنی پێشکەوت و سەرکەوتووینە زۆر زۆر ڕێکوپێک و سەرکەوتووە و هیوادارم زیاتر بایەق بدەن بە یعنی بواری ژنان. ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و ڕۆژنامەنووسانی شوێڕای دەستخۆشی لە کەناڵی ئاسمانی کرکوک کە توانیویەتی ببێتە منبەری ڕاستگۆیی هاوکات ئاماژە بۆ ئەوەش دەکەن توانیویەتی پەیامی ئاشتی و پێکەوە ژیان بەرجەستە بکات. پیرۆزبایی لە کەناڵی کرکوکەکەم لە هەموو کارمەند و کارمەندەکان کە بەڕاستی کەوایان کردووە کە شاشەی کرکوک ببێتە شاشەیەک لە هەموو ماڵێکی شاشەیەکی زندووە. خەڵکی کرکوک بە دواچوونی گەبیانەوێت سەیری ڕەوشی کرکوک بکەن، وەزعی کرکوک بە گشتی لەو کەناڵەوە سەیر دەکەن. کەناڵی کرکوک کە ببینە سەر بارودۆخی ژنان، بەڕاستی کەناڵەکە ئیشی کردووە بەس پێمان خۆشە ئیشی جوانتریش بکرێت کە بەرنامەی تایبەت لەسەر کێشەی ژنان بەرنامەیەکی هەفتانە بکرێت، بەرنامەیەکی زندوو بێت کە کێشەی ژنان بتوانین کۆمەڵگای کرکوک زیاتر بەرەو پێشەوە بەرین. پیرۆزبایی ساڵیادی کەناڵەکەتان لێ یەکەم و هەموو ساڵێ ئینشاءەڵڵا بەرنامەی جوانتر بڵاوەکەن. بەڕاستی کەناڵی کرکوک کەناڵێکە یعنی ئێمە بڵین وەکو خۆمان بەردەوام ئێمە سەیر کەناڵی کرکوکەکەین لەبەرەوەی ئەو هەواڵانی وا بڵاویەکاتەوە ڕاستەوە ئێ چشتی جوان بڵاوەکاتەوە لە بواری ژنانە. بەڵێ کەناڵی کرکوکە ئیشی کردووە لەسەر ئەوەی یعنی ئیش و کاری ژنان بڵاو بکە، بەڵام شتێک هەیە یعنی بۆی زیاتر بێ ژنان هەیە ساڵی بڵێن چەند ژن ئەکوژێ لەسەر مشاکری ئیجتیماعی بڵین ئەوانە بڵاو ناکاتەوە. حەزەکەین یعنی ئەو مەوزوعانی کەوا هین بێ لە کەناڵەکانە یعنی بە جوانی و بە تەوزیحی بڵاو بکرێتەوە بۆ وەی ئەو کێشەیە بەرەو کەمی بڕاتەوە. کەناڵی ئاسمانی کرکوک لەسەر ڕاستپەردەی سەرۆک مامجەلال لە ساڵی 2011 دامەزراوە و بەرنامە و هەواڵەکانی بە چوار زمان پەخش دەکات بۆ تەجێگای خۆشحاڵی هاوڵاتیان و پێکهاتەکانی شارەکە. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کرکوک. چین و توێژەکانی قەزای خانەقین پیرۆزبایی